ئەبێ ئینسان وریا بێ، زۆر ئەسەف هەڵنەکێشێت، زۆر داخڵ نەکێشێ بۆ ئەو شتانەی کە ڕۆیشت. شتێک کە ڕۆیشت تەنها عیبرەتی لێوەربگرە بۆ داهاتوت، ئەگینا خەمی بۆ مەخۆ. ئەوەی ڕۆیشت ڕۆیشت، ئەوەی ڕۆیشت ڕۆیشت. تۆ پیاوی ئەم دەقەی، کاتی ئەم دەقە ئێستا ئیش بکە، ئیتر ئاخۆ ئۆف بۆ جاران هیچ سوودێکی نییە. ئاخۆ ئۆف بۆ کە یعنی بەڕاستی ئاخۆ ئۆف چی ئەگۆڕێت، چی گۆڕیوە لە ژیان؟ تابی گۆڕێ، بەڵام پەند وەربگرە. لە ئەگەر غەڵەتێکت کردووە پێشووتر پەند وەرگرە، مەیکەرەوە. ئەگەر چاکەیەکت کردووە ئێستا بۆتە بە خێر و بەرەکەت بۆت، پەندی لێ وەربگرێتر، بەردەوام بە لەسەر چاکەکان. ئەوەی کە تووشت بوو بۆ ئەوە نەبووە کە تووشت نەبێ، و ئەوەشی کە تووشت نەبووە بۆ ئەوە نەبووە کە تووشت ببێ. بۆیە ئیتر ئەمە عەقیدەیەکە بێ لە مێشکدا ببێ بۆ ئەوەی خەفەت نەخۆی بۆ ئەوەی کە ڕۆیشتوو لەو بەکار نێری.